شەوانە کە دائەنیشن بۆ خۆیان یەن بە عەلاگەی لە سەر جادەکە فڕێن. سەرچاوەی ئاوی چیتەک پیسە. ئەوەی ئەم دەقەیەوە خۆڵی دوو سێ ڕۆژی ئێسایە. ئەم گرێبەستی دووەم کە کراوە هیچ پرس و ڕایەک بە شارەوانی نەکرا. خۆڵ و خاشاکی فڕێدراو دانیشتوانی ناحیەی سیتەکی لە پارێزگای سلێمانی بێزار کردووە. بە ڕێگایەکی ناحیەکەدا دەڕۆیت دیمەنی دزێوی کۆبوونەوەی خۆڵ و خاشاک و پاشماوەی خۆراک دەبینی. نیگەرانی هاوڵاتیان ڕوو لە کۆمپانیای جێبەجێکار و شارەوانی ناوچەکەیە کە تیمەکانیان وەک پێویست خۆڵ و خاشاک کۆناکەنەوە. خۆڵ و خاشاک کۆبێتەوە ناو سیتەکە؟ ئەرەوەڵا ئەوە نیە. ئەوە نیە لەوێ لە هەموو شوێنەکانا خۆڵ و خاشاک هەیە بەڵام ئێمە وەکو دوکاندارەکان کە لەسەر جادەکەیە بەڕاستی سەیارەکانی دەرەوە کە یەن هاوکاریمانەکەن ئەیکەینە سەیارەکانی ئەوانەوە ئەیگن وەکو خۆیان ئەوەی کە ناودێ دوو ڕۆژیان هەیە لە هەفتەیەکا دوو ڕۆژیان. ناحیەی سیتەک لە سەنتەری ناحیەکە و 35 گوند پێکدێت کە ژمارەی دانیشتوانیان دەگاتە زیاتر لە 10,000 کەس، لەگەڵ ئەوەشدا نزیکەی 18,000 باخ و ڤێللا هەن کە لە کاتی پشووەکاندا هاوڵاتیان سەردانیان دەکەن. ئەوەی کە هەبێت من قسەم لەگەڵ شارەوانییا کردبووە، قسەم لەگەڵ شوێنەکانی ترا کردووە، ئەوان کێشەیان لەگەڵ مەسەلەی ئەو باخ و ڤێلانە هەیە کە لەم سنوورەن، ئەوانەی کە دێن ئێرانە پاک و خاوێنی ڕاناگرن و با کوردەکە گلەییشیان لە خەڵکیش هەیە کە هۆشیاری نییە بەرامبەر ژینگە، ئێوە لەسەر ئەمە چی ئەڵێن؟ ئێستا ئەم هەموو باخ و شتەی کە لە چواردەوری ناحیەی سیتەک هەیە، شەوانە کە دائەنیشن بۆ خۆیان یەن بە عەلاگەی لەسەر جادەکە فڕێن، هیچ هیچ هینێکیان نییە بۆ هۆشیاریان نییە. نیە بۆ ئەم هینە وڵاتە ئەم شوێنەی کە تیایە. تا چەند پابەند دەبن بەو شتانەی کە بۆ نمونە لە ڕووی پاک و خاوێنیەوە بێت لە ڕووی کۆمەڵێک پابەندی ترەوە بێت؟ وەڵاهی پابەندی نابینم نازانم کوا پابەند ئەگەر کۆمەڵێ خەڵکەکەش پابەند نیە ئەگەر کاکە. کۆمەڵێ حاویەک بێنن لە هەز مەنتیقەی و لە شوێنێکا دای بنێن ئەم کێشەیە تا حەدێ چارەسەر ئەکرێ. مەسەلەن لە سیتەکا حاویەک دابنرێ، لە دەرەوەی سیتەک حاویەک داندرێ، لە لەو لای ناحیەکەوە حاویەکی کە داندرێ، بۆیە خەڵک فڕێی نایە لەسەر ئەو جادەیە، لەسەر ئەو نا دوای ئەوە بە سەیارەیەک باری کەن و بیبەن. لە ڕۆژانی پشوودا بە نزیکەی 100 تا 150 تەن خۆڵ و خاشاک لە سنووری ناحیەی سیتەک کۆدەکرێتەوە کە ئەرکی کۆکردنەوەی لە ئەستۆی کەرتی تایبەتە. ئەوەی کە هەبێت ئێوە لەم سنووران لەم ناوچەیان سروشتێکی جوان هەیە بەڵام کۆبوونەوەیەکی خاشاکێکی زۆر هەیە تا چەند ئەمە بۆتە هۆی نیگەرانی بۆ ئێوە؟ بەڕاستی سنوورەکی سیتەک زۆر بەرفراوانە یەعنی چەنە دانیشتوان وەکو ناحیەکەی سیتەک باخەکان زۆر زیاترە شارەوانی و ئەو کۆمپانیای کە ئیشەکەی کردوەتە ئەستۆ فریا ناکەوێت یانی بە چەند سیارێک فریا ناکەون ئەوە تا خۆتان تەسویری بکەن ینی کە چەند خۆڵ و خاشاک لەسەر جادەکە هەیە فریای ئەوە ناکەوێت دوای ئەوە لە قەڵاچۆلانەوە لە وادەم تقریبا لە چوارتاوە و لە هەموو سنوورەکەەوە هێنەوە سیتەک سەرچاوی ئاوی چیتەک پیسە ئەمە یەکێکە لە گرفتەکانی ئەم ئێستام دەقەنە بەڵام 4 ساڵ بۆ 5 ساڵی تر ئەو خۆڵ و خاشاکە چی لێیە ئەچێتەوە ژێر زەوی وردە وردە لە کوێشەوە لە لاسەرووی ئەو ئاوەی کە هەڵە هەڵی کێشەی بۆ چیتەک یەتە سەرەوە خۆڵ و خاشاکە هەموو لە پشت ئەوەیە. ئەو کۆمپانیانەی کە لێرە کارەکەن تا چەندێک ئەمانە بۆ نمونە پابەندن یاخود کارەکان وەکو پێویست دەکەن لە مەسەلەی پاکردنەوە؟ وەڵای هەنێک کات درێغی ناکەن ئیشەکانیان بە مەزبووتی ئەکەن بەڵام هەندێک کاتیش هەیە خۆڵەکەو بۆ فڕێیە سەتڵە خۆڵەکەو بۆ فڕێیاتە ناو گەڕەک جاری وا سەتڵە خۆڵەکەو ئەشکێ جاری وا هەیە بە مەزبووتی پاکی ناکەنەوە خۆڵ جێ ئەهێڵن جاری وا هەنێ گەڕەک ناکەن جاری وایە ئەم بەردووکانە بە چەند ڕۆژ جارێک ئێستا دێنێ دەڵێن پاکەنەوە؟ وەڵایی ئەوەی ئەم دەقەیەوە خۆڵی دوو سێ ڕۆژی ئێسایە ئەوە سێ ڕۆژە ئەبێ ئەلەویا خۆڵەکەیە پاکی ناکەنەوە. تێگەم ئەوەی کە هەبێت ئێوە خۆتان تا چەند پابەندن پێوەی؟ وەڵای جاری وا هەیە خۆمان لەسەر ئەرکی خۆمان ئەچین خۆڵەکە فڕێین سەیارەی خۆمان ئەیەنین خۆڵەکەی تێ ئەکەین و ئەچین فڕێیەین. نیگەرانی هاوڵاتیانمان بردە لای سەرۆکی شارەوانی ناحیەی سیتەک، ئەوانیش هاوشێوەی هاوڵاتیان نیگەرانن لە فڕێدانی خۆڵ و خاشاک لە سنووری ناحیەکەیاندا و بێزارن لە بڵاوبوونەوەی پاشماوە لەو سنوورەدا. مەسەلەی پاک و خاوێنی فڕێدانی خاشاک بە شێوازێکی زۆر زۆر ئەبینرێت، ئەمە هۆکارەکەی چییە؟ یەکێ لەو هۆکارانە زۆری باخ و ڤێلاکانی ناو سیتەکە. ئەمە لە لایەک، لە لایەکی کەشەوە ئەو عەقدەی کە کراوە، ئەمە دووەم عەقدە کە کراوە، عەقدی یەکەم ساڵی 2017 بۆ 2021، 2020 بوو، درێژ کرا ساڵێک بۆ 21، لە 21 ەوە بۆ 24. لە عەقدەکانە بەس کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە سنووری ناحیەی سیتەک ناو دێکە و سەر جادە ڕەئیسیەکان لەگەڵ گوندەکانی دەوروبەریە کە زیاتر لە 30 گوندمان هەیە. سەیرانکەرێکی زۆرمان هەیە، میوانێکی زۆر زۆر هەیە کە یەن بۆ ئەم دیو بۆ جەو گۆڕین، بۆ خواردن، بۆ هەر شتێک لە هین بێت هەمانە. ئەمانە کە یەن ئێرە load ێکی زۆر ئەخەنە سەر هەم ڕێگاوبان و هەم پاشەڕۆی خۆیان لە جیاتی لەگەڵ خۆیانا بیبەنەوە لەسەر جادەکان بۆ ئێمەی بەجێ هێڵن. دروستە ئەوەی کە هەبێت لە مەسەلەی بڵاوکردنەوەی هۆشیارییە تا چەندێ هەوڵتان داوە کە بە تابلۆی تابلۆ بێت بە هەر ڕێکارێک بێت هاوڵاتیان، گەشتیاران، خاوەن ئەو باخ و ڤێلایانەی کە خۆت باسیەکەی هۆشیار ببنەوە، ئاگاداریان بکەنەوە کە پابەند بن بەوەی کە ژینگەکە بپارێزن. چەندین تابلۆ لەسەر شەقامەکان دانراوە بە شێوەیەکی ڕێکوپێک بە زمانێکی شیرین پێیان وتراوە کە پاک و خاوێنی بپارێزن، ژینگەی خۆتە بیپارێزە، ماڵی خۆتە بیپارێزە بۆ ئەوەی هەموومان بە تەندروستیەکی باش، بە ژینگەیەکی پاک بۆ خۆشی کوردستان و نەشی شارباژێر بۆ هەمووان بێت نەوەکم تەنیا بۆ کەسێکی مەحدود یان کە بۆ هەمووان بێت پێویستە لەسەر هەموومان بیپارێزین. گەشتیارە بەڕێزەکان، میوانەکان، ئەو کەسانی کە خاوەن باخ و ڤێلان لێرە زۆر کەمیان هەیە ناوشیارن. حەز ناکەم ئەو وشەیە بڵێم بەڵام ناچارم کە وا بڵێم بۆ؟ چونکە خۆم بینیومە لە ئاوێنەی سەیارەکەیەوە یان لە پەنجەرەکەی کردۆتەوە و زبڵە خۆڵ و خاشاکەی خۆی فڕێیاوە. ئەوەی کە بەرێوە کە گرفتان لەگەڵ خاوەن باخ و ڤێللاکان هەیە لەگەڵ هاوڵاتیانی نیشتەجێی ئەم ناوچەیە هەیە؟ زیاتر لەگەڵ هەردووکیان هەمانە بەڵام زیاتر ئەوانەی کە گەشتیارن. ئەو کۆمپانیایەی ئەرکی کۆکردنەوەی خاشاکی ناحیەی سیتەکی لە ئەستۆدایە، لە مانگی حوزەیرانی ئەمساڵ گرێبەستی کارکردنیان کۆتایی دەهات، بەڵام لە ئێستادا گرێبەستەکەیان تا 31 ی کانوونی یەکەمی 2024 درێژکراوەتەوە. ئەوەی کە بەتایبەت بە عەقدی کۆمپانییەکان، کۆمپانییەکان زۆر کات لە هەرێمی کوردستان بەتایبەت لەم چەند ساڵی دواییە لە سەرجەم ناوچەکان بەتایبەتی لە سنووری سلێمانییە ئەو گرفتەیان هەبووە لەگەڵ ئەو عەقدەی کە لەگەڵ کۆمپانییەکان ئەکرێ و تەندرانی کە پێیان ئەدرێت وەکو پێویست مافی ئەوان ناپارێزرێت. ئەوان ناتوانن بۆ مەسەلەی کارمەندی زیاترە کارمەند زیاد بکەن کارمەندی پێویست دابنێن کەرەستەکانیان کە پێویستی بە سیانە و چاکردنەوەی چاکردنەوە بکەن تاکو کاری پاکردنەوە بە شێوازێکی باش بکەن ئایا تا چەندێک ڕووبەڕووی ئەم گرفتە بوونەتەوە ئەو کێشانە چییە کە لە عەقدی کۆمپانیاکان ڕووبەڕووتان ئەبێتەوە؟ ئێمە بە نیسبەت گرێبەستەوە بە تایبەتی ئەم گرێبەستی دووەم کە کراوە هیچ پرس و ڕایەک بە شارەوانی نەکرا. کێ کردوێتی؟ بەشی ژینگەی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکانی سلێمانی کە ئەوان بەرپرسی یەکەمن لە هەموو کەم و کورتیەک بۆ ئەڵێم بەرپرسی یەکەمن چونکە ڕۆژێ لە ڕۆژان لەو کاتانەیان نەهاتن من خۆم بە مزەکەرەی پێش تەواوبوونی عەقدی یەکەم داوام کرد بۆ زیادکردنی ئامێر کەپسی خۆڵ گەڵابە زیادکردنی شۆفڵی بچووک لەگەڵ کرێکە زیادکردنی کرێکارە. بە پێچەوانەی ئەوەوە، کاتێک کە عەقدەکەم بینی و هاتەوە و موافەقەتی لەسەر، سەیرەکەم لە 39 کرێکار هاتۆتە سەر 27 کرێکار. ئامێرەکانم کەم کردۆتەوە. لە هەمووی سەیرتر حاویەیان نەهێشتبوو لەگەڵ حامل حاویە لەسەر ئەم جادە ڕەئیسەی سیتەک کە زۆر زۆر زەرور بوو لەو کاتەیا. بە شێوەیەکی کە دوای تەواوبوون ئینجا بە نووسراوێکی ڕەسمی یان بە بەڕێوەبەری گشتی شارەوانیەکان ڕەزامەندی دەربڕی و مەجموعەی حاویە و حامل حاویەی بۆ گەڕانینەوە. ئەویش لە ڕۆ لە هەفتەیەکا شەش ڕۆژ لای منە یانی پێنج ڕۆژی لای منە ڕۆژێکیش لە چوارتایە. کێشەی کەشمان هەیە دانانی تەنکەری ئاو ئایا گونجاوە لە بینی سیتەک و چوارتا یەک تەنکەری ئاو هەبێت؟ مع العلم شوێنێکی وەکو دەربەندیخان شەش تەنکەر ئاوی بۆ دانێن. دروست ئەوەی کە هەبێت تایبەت بەو پاشماوە و خۆڵ و خاشاکانەی کە فڕێ ئەدرێت لە سلێمانیە با بڵێین لە ناو شاری سلێمانیە و لە ناوچەی تانجەرۆ کارگێکی recycling هەیە ئایا ئەو کەرستانی کە لێرە فڕێ ئەدرێت ناتوانرێت سوودی لێ وەربگیرێتەوە بەردەوام کۆکرێتەوە وەک خۆت وتت بۆ نمونە بە شێوازێکی بەردەوام ئەم کەرستانە کۆ بێتەوە دواتر recycling بکرێتەوە هیچ پرۆژەیەکی لەم شێوازە نییە؟ پرۆژەیەک هەبوو لە عەقدی یەکەمە گرێبەستی یەکەمە هەبوو کە شوێنێک دانرێت landfill ێکی پێڵێن شوێنێکی کۆکردنەوەی خۆڵ و خاشاک بوو شوێنەکە هەیە بەڵام. بەڕێوەبەرایەتی ژینگەی سلێمانی و ڕاپۆرتی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانیەکانی سلێمانی و شوێنەکان زیاتر ژینگە ڕەزامەند نەبوون لەسەر دانانی ئەو شوێنە و ئەو شوێنە بکەن بە محەتەیەک بۆ landfill ێک بۆ کۆکردنەوەی خۆڵ و خاشاک لەبەر ئەوە بە شێوەیەکی ڕەسمی ڕەفز کراوە ئێمە داواکارین داواکارین کە بۆ ئەم گرێبەستەی داهاتووە شتێک و چارەسەرێکی گونجاو بۆ شتە بدۆزرێتەوە. کەمی ژمارەی کارمەندی کۆمپانیای جێبەجێکار و کەمیی پێویستییەکان بە هۆکاری بڵاوبوونەوە و فڕێدانی خاشاک لە سنووری ناحیەی سیتەک دادەنرێت، بە شێوەیەک کە لە ئاستی فراوانی سنوورەکەدا نییە، ئەگەرچی زۆربەی ناڕەزایەتییەکان ڕوو لە کۆمپانیای جێبەجێکارە، بەڵام ئەوان ئامادە نین لەو بارەیەوە لێدوان بدەن. وەک چۆن سەرۆکایەتی شارەوانی سیتەک، بەڕێوەبەرایەتی شارەوانییەکانی سلێمانی بە بەرپرسیاری یەکەم لە بڵاوبوونەوەی خۆڵ و خاشاک لە سنوورەکە دەزانێ، بەڕێوەبەرایەتی شارەوانییەکانیش دڵنیابووەتەوە لە خراپی ناوەڕۆکی گرێبەستەکە، وەک خۆیان دەڵێن لە ڕابردوودا مامەڵەی ناحیە لەگەڵ سیتەک کراوە، بەڵام ئێستا دەرکەوتووە ژمارەی دانیشتوانی سیتەک لە ناحیەیەک زیاترە و دەبێت لە گرێبەستی نوێدا مامەڵەی جیاوازتریان لەگەڵ بکرێت.